سڵاوتان لێبێ ئازیزانی من، ئەم کاتەتان باش. چۆنن تخوا؟ بەهیوام کە زۆر باش بن. من زۆر باشم، زۆر دڵخۆشم کە گەڕامەوە بۆلاتان بۆی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کەم. ئازیزانی من، ئەمڕۆ پێنجشەممەیە، کاتژمێر 5یشە، کاتە کاتی بەرنامەی ژیری و دیاریە. لە هەر شار و شارۆچکەیەک ئێستا سێرمانەکەن، بە هیوام کە لەش ساغ و دڵخۆش بن. ئازیزانم، بەرنامەی ژیری و دیاری لە پێنج بڕگە پێگاتوە. جا پێتان خۆشە بڕگەکانتان بۆ باسکەمەوە؟ پێتان خۆشە بێت؟ منیش پێم خۆشە بێ. کەواتە فارن بابا سێکی بڕگەکانمان بکەین. بڕگەی پێنجەممان بڕگەی پرسیارە گشتێکانە، بڕگەی چوارەممان بڕگەی پۆلەکانە کە بەپێی پۆلەکانی هاوڕێکانمان پرسیارمان ئامادە، بڕگەی سێیەمیشمان ژمارەکانە، کۆکردنەوە، جاران، کەمکردنەوە. بڕگەی دووەمیشمان زۆر بە خێرایی بڕۆین، جیاوازەکان. تۆی زانی ئەم شتانە. بێتاقەت بووم هاوڕێیان، ئەزان بۆچی؟ پێتان بڵێم بۆچی؟ لە بەرەوەی کە بیرم چوو لە سەرەتا گۆرانیتان بۆ بڵێم. قەینا ئیسە بیڵێم باش. ئەمڕۆ ڕۆژێکی خۆشە، لا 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 لا، ئەمڕۆ ڕۆژێکی خۆشە، لا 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 لا. تاو بوو گۆرانیەکەم، ئەزان زۆر دوور و درێژ بوو. ڕاستی نزیکی هەفتەیەکیشی ویست تا لەبەرم کرد، بە تایبەتی ئەوی کاڵێ لا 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 لا. ئازیزانی من، بڕگەی یەکەمیشمان بڕگەی دۆزینەوەی بووکەڵەکان. دوو قۆپچەی ڕەش بۆ چاوەکان، یەکی سوور بۆ لووتێکی جوان، چەند خاڵیش بە ماژیکی سوور بە وردی لەسەر گۆنەکان. بۆم دانا قژێک بە سووکی، قژێم بۆ کرد بە دوو کلکی، دەستم دەست و پەنجەم بۆ دروست کرد باریک و جوان و هەلووکی، باریک و جوان و هەلووکی. چەپەکانتان. ئەوە باسی بووکەڵەکانم بۆ کردن. خۆش بوو گۆرانیەکەوانە. چەند بێنێ لە 10 هاوڕێیان؟ 10، 100، 200. زۆر باشە ئازیزانی من، ئێستاش دەسەکەین بە وەرگرتنی پەیوەندەکانمان. ئەم پێنجشەممەیەش 10 هاوڕێمان وەرەگرین، بە هیوام کە بتوانن ئێوەش پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999، هەروە 0773 053 59 09. یەکەم هاوڕێمان بۆ ئەم پێنجشەممەیە ناوی لیایە. لیا، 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 گوێت لێمە؟ لیا، ڕاستەکە من لەگەڵ تۆم. سڵاو لیا. لیا، چۆنی؟ لیا، چۆنی لیا گیان؟ باشم. ئەلو لیا گیان، گوێت لە منە؟ دەنگم باشە؟ لیا، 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 دەنگی تەلەفیزیۆنەکەت کسکە، لە مۆبایلەکەتەوە قسە لەگەڵ من بکە، باشە؟ گوێت لێمە ئیستا؟ لیا، چۆنیت؟ لە کوێ لەگەڵ مانای لیا؟ لە کوێ لیا؟ بەڵێ داخستەوە. زۆر باشە لیا دەنگی تەلەفیزۆنەکەت کزکە لە مۆبایلەکەتەوە قسە لەگەڵ من کە باشە و مۆبایلەکەش ئەگەر بتانی بیکەیتە گوێچکە دواتە مەیە بە دەرەوە بۆی بە باشی گوێت لە من بێت. زۆر باشە ڕێکەوتین لیا لیا لە کێوە پەیوەندیت پێوە کردووی؟ کەلار. لە کەلارەوە لیا لەگەڵمانە بۆیە دەنگەکەی تۆزێ درەنگەگات بە من. چەند ساڵی لیا؟ نۆ ساڵم بادەتەوە. نۆ ساڵی نۆ جار تەمەن درێژ بیت باشە؟ تەمەن درێژ بیت تەمەن درێژ بیت تەمەن درێژ دەنگ و باسی ماڵەوەتان ماڵەوەتان چۆنن؟ وەڵا باش نادەتەوە. یاخوا باش بن. ئەمڕۆ چۆن بوو؟ ڕۆژێکی خۆش بوو؟ پێم خۆشە. جا ڕۆژەکەت ئێستا خۆشترەکەین بۆ ئەوەی کە ئاستی ژیری تۆ تاقی بکەینەوە لە بڕگە یەکەمەوە دەست پێکەین ئەگەر توانیت وەڵامی ڕاستمان پێ بڵێ دیارێکی جوانت پێشکەشەکەین باشە؟ زۆر باشە بڕگەی دۆزینەوەی بووکەڵەکان کۆمەڵێک پیتە بینی ئێستا لەسەر شاشە جا پێم بڵێ چ پیتێک دیارەکەی؟ پیتی ل. پیتی ل وەکو منەزانم وەکو لیە. بیکەینەوە؟ بەڵێ. یەک. یەک، دوو، سێ. سێ هەر بژیت. تۆپێکی پەمەی جوانمان بۆ دەرچوو. گۆڵ گۆڵێن مەکرد لە کۆڵانەکە. تۆپەکەی تر کوا؟ لیا تۆ پێم بڵێ. ئەتوانی سێ پیتی کە دیاری بکەی. ئەو دارە توو بوو هێلانی لێ پیتی ز. پیتی ز پیتی ز چۆن ئەکرێتەوە لیا؟ یەک، دوو، سێ. سێ هەر بژیت کیسەڵ و تۆپە بن لێکەچن؟ نەخێر. کاتێ با دایخەینەوە. دوو پیتی کە ئەتوانی بڵیت هەر لەو ڕیزیا بمێنەرەوە لیە. لە ڕیزی خۆت بمێنەرەوە پیتی خمان هەیە شمانێ رمانێ. پیتی خ. پیتی خ. بیکەینەوە؟ بەڵکە بیرمان نەچێت. بیکەینەوە؟ بەڵێ. باش با بیکەینەوە بزانین یەک دوو سێ تۆ بڵێ تیابێ لیا تۆ هەستەکەی لە ناویا بێت دادتار یارمەتیم بە یارمەتی خەی تۆ یارمەتی من بە بۆکسەکە زۆر قورسە ناکرێتەوە خۆ میکی ماوسەکەمان بۆ دەرچوو سێکە ئەو پاڵی پێوە نابوو بە بۆکسەکەەوە بۆیە ناکرا بەخرا دەخمەوە یەک پیتی کەمان ماوە لە نێوان پیتی ر لەگەڵ پیتی ش کامیان کاراسانێکی باشە دوو پیتم بۆ ئەشتوتەتەوە. دادە تەوار یارمەتیم بە. باشە من ناوم دادە تەوارە کۆتا پیتی من چییە؟ پیتی رێ. شی نابێ؟ بیکەینەوە؟ بەڵێ. دڵنیایت؟ بەڵێ. ئەها ناوەکەی من چەند باشە جا با بزانین تایەتی یەک دوو لیا ئەگەر بۆ دەرچوو چیەکەی؟ دڵخۆشە بم. دڵخۆشە بی منیش زۆر دڵخۆشە بم. ئێستا کێت لاوەیە دایکت لاوەیە؟ بەڵێ. باش ئەگەر بۆت دەرچوو دواتر یەک باوەشی تۆم بکە بە دایکتە باشە؟ باش. هەر بژیت. یەک، دوو، سێ. سێ. پیرۆزە. دڵخۆشم، یەک دنیا دڵخۆشم. دەی بزانم باوشێکی پیا کرد. زۆر باشە. ئازیزانم لیا توانی براوە بێت و هەردوو تۆپەکە بدۆزێتەوە. ئەنجا با بزانین هاوڕێی دواتریشمان بە هەمان شێوەی لیا زیرەکە کێمان لەگەڵایە؟ هانا؟ هانا هانا؟ چۆنی؟ باشم. یاخوا باش بی. هانا هانام بۆ تۆ هێناوە بڕگەی یەکەممان بڕۆین بوکەڵەکان بدۆزینەوە؟ نا؟ بەڵێ بەڵێ. تازە وتنا من ناڕۆم هەتا پێم نەڵێیت چەند ساڵی لە کوێوە پەیوەندیت پێوە کردوین؟ حەوت. حەوت ساڵی. لە عەربەتم. لە عەربەتە. یەک چەپڵە یەک چەپڵەی بەهێز. زۆر باشە هانا. ئا بەڵێ. بەڵێ ئەگەر یەکێک بانگی کردی ئەبێ بڵێ چی ئەبێ بڵێ ئا یان بەڵێ یان بڵێ نەخێر. بەڵێ. بەڵێ ئەگەر بە من بڵێن دادە تەوار بڵێم نەخێر نەخێر نابێت وانە؟ زۆر باشە هانا چ پیتێک دیارەکەی سەرەتا؟ پیتی ش. پیتی ش. ش. چیمان نییە ش. پیتی ش ئەڵێ وایە؟ ت ت. ت ت. وەکو من وانە؟ وایە. پیتەکەی من. هاوڕێیان ئەڵێن چی خۆم بچوو کەمەوە خۆم کەمە ناو پیتەکەوە بەس دوایی نا تەوارێکی کەی تیا نییە یاڵە با بکەینەوە بزانین چی تیا یەک دوو ئەلو. سێ. ش ش. هانا هەموو پیتەکان وت. کام پیتە؟ یەک دوو سێ. پشیلەیەکمان بۆ دەرچوو بچکۆلە و نازدار و جوانی پشیلە بچکۆلانەکە کوێت پێ خۆشە بچۆ بگەڕێ ئێ هانا چ پیتێکی ترەڵێی؟ گ. پیتی گ. تۆ لیات بینی پێش تۆ کە پەیوەندی پێوە کردین سێ بۆکسی کردەوە وابوو؟ بەڵێ. کەواتە ئەو بۆکسانە مەکەرەوە پیتی گ. و. و. د. ه. و. و. پیتی و. دڵنیای؟ کە جوان. با بیکەینەوە. یەک. یەک دوو سێ. من نایکەمەوە. ئەزانی بۆ نایکەمەوە هانا؟ پێت بڵێم بۆ؟ بۆ. ئەترسم دڵگران بی پێت بڵێم. پێت بڵێم؟ با پێی بڵێم لەبەرەوەی کە هانا براوە بوو. هانا پیرۆزە. وابزانم گوێم لە دەنگی چەپڵەکانی خۆشی بوو هانا. پیرۆزە هانا گیان زۆر زۆر دڵخۆش بووم کە توانیت براوە بی. بەس بەڕاستی زۆر ژیر و خێرا بوو لەبەرئەوەی یەکسەر توانی بیدۆزێتەوە بەبێ هاوکاری. هەر بژیت هەر بژیت هاوڕێ جوانەکانم کە لیا و هانا لەگەڵمانا بوون لە کەلار لەگەڵ ئەربەتەوە ئێمە دیارەکانیان بۆ ئەنێرین ئێوەش لە ڕێگەی نووسینگەکانمانەوە لە کورسات ئەتوانن دیارەکانتان وەربگرن. دووبارە زۆر سپاسی سپۆنسەری بەرنامەی ژیری و دیاریەکەین سوپەر فاز بۆ دابینکردنی یاری جوان بۆ هاوڕێکانم ئازیزانم ئەڕۆینە لای ناوبڕێکی زۆر کورت هەر ئێستا ئەگەڕێمەوە بۆ لاتان. بۆستن بۆستن بۆ کوێ ڕۆن بیرتان نەچێ ڕۆژانی پێنجشەمە بینەرمان بن. ئازیزانی من لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوکەن بە ژمارەکانی 0770 460 9999 هەروەها 0773 053 59 0 ئەڕۆینە لای بڕگەی دووەممان. ئێستەش با بڕۆینە لای بڕگەی دووەممان. ئەچمە ناو باخێک هەمووی ترێ بێ هەم داری بەرز و دار مێوی لێ بێ دار مێو ئەناسم داری ترێیە هێشوا ترێ ڕەش و بەتامی هەبێ دواتر لێکەماوە هێشوا ترێکان ئەیشۆم بە ئاوی پاکی جوان جوانەکان. ئازیزان حەزم لێ دووبارە چەپڵەم بۆ لێ بەنەوە قەینا. زۆر سپاس. لە بڕگەی دووەماین بڕگەی دۆزینەوەی جیاوازیەکان بۆ ئەم بڕگەیەشمان دوو هاوڕێمان وەرەگرین یەکەم هاوڕێمان ناوی چیە؟ محەممەد ئەحمەد ئەحمەد. بەڵێ. سڵاو لێبێت چۆنیت؟ باشم وەڵا. چەنێک باشی؟ وەڵای زۆر. یاخوا زۆر باش بی. چی بوو؟ یاخوا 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 زۆر باش بی. ئەحمەد پێم بڵێ ڕۆژەکە و چۆن بوو چی و کرم ڕۆ؟ وەڵای زۆر زۆر خۆش بوو. چیت کرد یاری چیت کرد؟ ئادەی بۆم باس. وەڵا وەڵا یاری پاسکیلم کرد. پاسکیل ئای چەند خۆشە پاسکیلت هەیە ئادی پێم بڵێ چ ڕەنگە؟ وەحتم پێ نەمێنێ هەنی. چین وەڵا. سپی زۆر جوانە ئەی ئەحمەد پێم بڵێ چ کاتێک ئەچیتە دەرەوە لە کوێ لێ خوڕیت؟ وەڵا وەڵای تەعیم لەمە. چۆن؟ ئەلێم کەس تەعیم لەمە. ئا باش. ئێستا ڕووین لە جیازەکان. بەس پێم بڵێ لە کوێوە پەیوەندیت پێوە کردوین؟ وەڵا سلێمانی. لە سلێمانیەوە ئەحمەد لەگەڵمانایە و پێم جیاوازیمان بۆ دۆزێتەوە لە بەرەوەی کە وەحدەی کەمە زۆر بە خێرایە ڕووینە لای جیاوازەکان یەک دوو سێ. وانا وقت نەکەی تەلەڤزیۆنەکە دەرەچێ عەیبە بە جوانی بڵێ سلێمانی. ئەحمەد وێنەکان بینی؟ بڵێ من پێ ساڵم. نەوە نەوەڵا. ئێستا هەمان جیاوازی دۆزیتەوە. بەڵێ بینیم. زۆر باشە با دەست پێ بکەین پێنج جیاوازیمان پێ بڵێ. بەڵێ. جیاوازی یەکەم ئەسپەکە چی؟ پشتی ئەسپەکە ئەوە یەک. ئەوەی وت. یارمەتیمەدادەتەوە. چۆن؟ ئەڵێم یارمەتیم بە. یارمەتیت بەم باشە دەیمیش لەگەڵ تۆ ئەوە سێرەکەم. مەڕەکە. ئەوە دوو. درەختەکە. ئەوە سێ. یارمەتیم بەدادەتەوە. باش با یارمەتیت بەم. ئەدی ئەدی خێرا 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 با سێرکەین. درەختێکی تریشی تیایە. چی تری تیا؟ درەخت؟ بەڵێ. ئەی سێری بیناکەکە؟ بینا بینا کەس دانێ بینا کێژەکەس دانێ تیایە. نا سێری بیناکەکە. خەتەکە. ئافەرم ئەوە خەتەکە. چیتر بدۆزینەوە هەستەکەم زۆر باش بووی کەواتە با پێکەوە چەپڵێکی بەهێز بۆ ئەحمەد لێبین. هەر بژیت هاوڕێ جوانەکەم دڵخۆش بووم ئەحمەد کە براوە بووی خوات لەگەڵ پیرۆزت بێ ئازیزانی من. ئەڕۆینە لای هاوڕێی دووەممان با بزانین کێمان لەگەڵە. ئەچمە ناو باخێ هەمووی ترێ بێ هەنیمان لەگەڵە هەنی. بەڵێ. چۆنی؟ باشم. چەندێک باشی؟ بیرکە. هەنی لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانیەوە تۆ چەند ساڵی هەنی؟ پێنج ساڵ. پێنج؟ بەڵێ. تەمەن درێژ بی هەنی پێنج ساڵە بەرنامەی ژیری و دیاریش کاژمێر پێنج دەست پێکا لە ڕۆژانی پێنجشەمە کە لە پێنج بڕگە پێگاتوە چەند پێنجم وت هەنی؟ پێنج پێنج هەنی؟ بەڵێ. گۆرانیەکی خۆشە زانی پێشکەشم کەی؟ بەڵێ. ئادی گۆرانیەکی خۆشم پێشکەش کە. وەرن بۆ ژووری ئێمە بیکەن بە شار و گڵا وەرن بۆ ژووری ئێمە بیکەن بە شار و بەڵێ. ئێ تا بوو؟ هەر بژیت هەر بژیت. دەنگیشت زۆر خۆشە هەنی. بڕۆینە لای دۆزینەوەی جیاوازیەکان. یارمەتیم بە. یارمەتیت بەم؟ ئاخە خۆ ئێستا وێنەکە ناتۆتە سەر شاشە. با وێنەکە بێتە سەر شاشە پێکەوە پێنج جیاوازیە دۆزینەوە باشە منیش یارمەتی تێم دەست پێ بکەین پێکەوە بڵێن یەک دووسێ با بڵێن یەک دووسێ یەک سێ. ئەلو. بەڵێ. زۆر باشە با بیدۆزینەوە من وێنەکە بینم تۆی بینیت؟ بەڵێ. با دەست پێ بکەین ئەدی بزانە مناڵەکان چەند مناڵن؟ هەنی گوێت لێمە؟ کەواتە مناڵێک دیار نییە لێرە ئەمە یەک جیاوازی ئێ سێری تۆپەکان کە بزانە چییە بینی. هەنی؟ هەشت تۆپە. کەواتە تۆپەکان دانێکیان لێرە شینەکە زیایە باشە ئەوە دوو جیاوازی ئێ ئینجا سێرکە سێرکە بزانە کێ لەم بەرە کێ لەو بەرە ڕەنگەکان سێرکە ڕەنگی جلی کچەکان. سەیری جلوبەرگەکانیان کە. دووسی کوڕەکە. ئەم پیتی ئەی تایە ئەو تای نیە وانە ئەوە سێ بڵێ. چیتر سێری جلی کچەکەکە ئەزیە شینەکە. سێری جلی کچە شینەکە بکە. عەتێکی شینە. لەو لاژەر شینە. شریکی تایە. چی تایە؟ شلیک. شلیکی تایە. لەم لا گیرفانەکەی شلیکەکە بۆ بە سەوزەوە چوار. یەک جیاوازی کەمان پێ بڵێ. یەک جیاوازی تر یەک جیاواز دەمەتیم بە. سێری ها مامۆستاکەیان لەم ڕسمە چۆن وەستاوە لەو ڕسمە چۆن وەستاوە؟ من ئەیڵێم هاوڕێیان ئاخر جیاوازی مامساکەیان ئەم لەم بەرا و لەو بەرە چەپڵەکانتان پێکەوە بۆ من و هەنی پێنج ساڵ. بەڵێ. هەر بژی دەنیز پێکەوە توانیمان پێنج جیاوازی بدۆزینەوە پیرۆز بێ هاوڕێ جوانەکەم بوویت بە براوەی یەکێک لە دیارەکانی ئەم پێنجشەمەیەمان زۆر زۆر دڵخۆش بووم کە توانیت لەگەڵمانا بیت لەگەڵ ئەوەی کە تەمەنت زۆر بچووک بوو بەڵام زۆر باش بوویت ئێستاش گۆرانکی خۆشتان بۆڵم ناڕۆمە لای بڕگەی دواتر گۆرانکی خۆشتان بۆڵم قەیناکەم گۆرانێکی خۆشتان بۆڵم قەیناکە گۆرانکە زۆر زۆر خۆش بێ. دانیشتووم ئێستا لە قەراغ دەریا کەسم لا نییە هەر خۆمم تەنیا کوان مناڵەکان یاڕێم دەنیە کپە ئارام و متە شەپۆلم ئەوێ ئادەی کوا دەریا بڵێ بە بابێ بەڕووتا بڕوا ئاوی ڕووناکیت بهێنێ و ببا کپیت نەهێڵێ هەر بجوڵێنێ بتکا بە شەپۆل یاریت لەگەڵ کا یاریت لەگەڵ کا. ئازیزانی من ئەم گۆرانیانەی کە من هەموو پێنجشەمەیەک بۆتان ئەڵێم لە یوتوبەکەمان هەیە یوتوبی ماوەی مناڵانی کورسات کە ناوی کورسات Kids ە Kids واتە منداڵان ئێوەش دەتوانن تەواوی بەرنامەکانی ماوەی مناڵانی کورسات و بەرنامەی ژیری و دیاریش ببیننەوە لە یوتوبەکەمان ئەنجا ئێستا ئەڕۆمە لای بڕگەی سێمان بڕۆین دەی بڕۆن من قاچم نایەت. پام پارارام پام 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 پارارام گەشتینە بڕگەی سێیەم بڕگەی سێیەممان بیرکاری و ژمارەکانە کۆکردنەوەمان هەیە جارانمان هەیە کەڕەتمان هەیە لێکدانمان هەیە و کەمکردنەوەشمان هەیە دوو هاوڕێمان وەرەگرین بابزانین هاوڕێ یەکەممان لە کوێ لەگەڵمانە شەنگە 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 چۆنی تخوا ئەلو تۆ چۆنی دادا؟ تۆ چۆنی شەنگە گیان من زۆر باشم دەن و باسی تۆ باشم یاخوا باش بی پێمان بڵێ لە کوێ لەگەڵمانای چەمچەماڵ. لە چەمچەماڵەوە شەنگە پەیوەندی پێوە کردوین ئای شەنگە چەند دڵم خۆشە پێم بڵێ چەنەم جارتە پەیوەندیمان پێوەکەی هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە؟ دووەم جارمە. دووەم جارێتی پێشتریش براوە بوویت؟ بەڵێ. پیرۆزە دیاریت وەرگرتووە؟ بەڵێ. بەڵێ بە دڵت بوو؟ ئەرەڵە. پێم خۆشە ئەم جارەش دیارێکی جوانە بۆ ئامادەکەم باشە؟ حەزم لە بووکە. حەزت لە بووکە؟ ئا بەڵێ. باش بزانم یەکێک لە بووکەڵەکانی بۆ زمی بڕگەی یەکەم گاڵتاکەم هەوڵین کە دیارێکی جوانە بۆ بنێرین باشە؟ ئێ باش. بەسەر چاو چەند ساڵی؟ بەڵێ. چەند ساڵیت؟ حەوت ساڵم. حەوت ساڵی تەمەن درێژ بی. جا ئێستا لە بڕگەی سێیەما کە لەگەڵمانای کۆکردنەوەمان هەیە کەڕەتمان هەیە و کەمکردنەوەشمان هەیە. کۆکردنەوە. کۆکردنەوە. با لێرەوە دەست پێ بکەین. با پێکەوە بڵێین یەک. دوو. دوو. سێ. سێ. تارارارا. ژمارە نۆ ئەگەر بێت و کۆی کەیتەوە لەگەڵ تارارارا دوو. ئەگەر نۆ هاوڕێ هەبێ دواتر دوو هاوڕێی کەش بناسی ئەکاتە چەند هاوڕێ؟ یانزە. یانزە. هەر بژی چەپڵەکانتان. پیرۆزی بێ هاوڕێ جوانەکەم. دڵخۆش بووم کە براوە بوویت. هاوڕێکی کەشمان وەرەگرین. زۆر باشە. هاوڕێکی کەشمان بە ناوی نالی نالی. بەڵێ. سڵاو نالی چۆنی؟ باشم. یاخوا باش بیت. لە کوێ لەگەڵ مانای نالی؟ تۆ چۆنی؟ وەڵا من با پێت بڵێم چۆنم. چەند ڕەنگی تایە بەرنامەی ژیری و دیاری؟ یەک دنیا ڕەنگی تیا وایە؟ شینی کاڵ شینی تۆخ زەردی کاڵ زەردی تۆخ سووری کاڵ سووری تۆخ ئەو هەموو ڕەنگانە کۆکەرەوە من ئەوەنە باشم زۆر زۆر باشم بەیوام کە ئێوەش باش بن. زۆرم پێ خۆشە. قوربانە بم جا پێم بڵێ چەند ساڵی نالی؟ پێنج. پێنج؟ بەڵێ. بەڵێ. هەستەکەم هاوڕێی بەرنامەی پێشتر پەیوەندیت پێوە کردین وایە؟ بەڵێ. ئەگەر وا بوو با یەک چەپڵەی بەهێز بۆ دادە تەوار لێبەین. نالی لە سلێمانیەوە لەگەڵمانای. بەڵێ. زۆر باشە. ئەی پێم بڵێ گۆرانیت لەبەر کردووە؟ گۆرانیەکم پێشکەشکەی؟ نایزانم. نایزانیت؟ ئەی گۆرانی ئەفلام کارتۆنی کاتۆلیە زانیەوە یاڵێ کێ دێرچین بۆ لادێ ئەیزانیت؟ پێکەوە بڵێ. نایزانم. قەی ناکە من ئێڵم تۆ گوێ بگرە باشە؟ بەس نالی پێم بڵێ یەک دوو سێ بۆی گۆرانەکەەوە بۆ بڵێم وەکو بۆکسەکان. یەک دوو سێ. کێ دێ بچین بۆ لادێ بۆ سەیری باخ و ترێ کچێکی لێ ئاژیرە میوانە لای داپیرە شوانی مەڕ و گاو گۆلی نالی بڵێ کاتۆلی. کاتۆلی کاتۆلی هەر بژیت. زۆر باشە نالی ئەجا ئێستا با پێکەوە ژمارەکان کۆکەینەوە و کەڕەتی کەین و کەمی کەین بەس هەمووی بێکۆنە پێم بڵێ کامیان هەڵەبژێری کۆکردنەوە کەڕەت کەمکردنەوە. کۆکردنەوە. کۆکردنەوە دەست پێ بکەین؟ بەڵێ. با دەست پێ بکەین. یەک دوو سێ. سێ ژمارە یانزە کۆی بکەیتەوە لەگەڵ ژمارە چوار ئەکاتە پانزە. پانزە هەر بژیت هەر بژیت نالی زۆر زۆرم پێ خۆش بوو کە براوە بووی کاتە کێ دێ بچینە لای ناوبەر بۆ ئەوەی کە زۆر بە خێرایی بگەڕێمەوە بۆ لاتان ئێستا ئەڕۆینە لای ناوبڕێکی زۆر کورت بەڵام بەجێم نەهێڵن چونکە من لێرە چاوەڕێتانەکەم. گەرم دنیاە هەرەمووی ڕەنگ بێ. پێتەڵێم ئێستا چیم بە دڵا بێ. ڕەنگ نییە بڵێم لام ناشرینە گەردوون بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ. ڕەنگ نییە بڵێم لام ناشرینە گەردوون بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ. سپی بۆ ئاشتی، ڕەش بۆ شەوی جوان، سەوزی دارستان، سووری گوڵستان، جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو، شینی ڕووبار و دەریا و ئاسمان. زۆر زۆر سپاستان دەکەم. زۆر زۆر سپاس. عزیزانی من. ئەدەی هەر بژین پێم خۆشە کە چاوەڕێتان کردوم ئەوە منیش بە خێرایی هاتمەوە بۆلاتان بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژانێکی پێنجشەممە کاژمێر پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی تای سەربەرتان نەکردەوە ژمارانە قەیناکە. بینوسن. 0 770 460 9999 هەروەها 0 773 053 59 09. زۆر سپاسی سپۆنسەری بەرنامەکەشمانەکەین سوپەر فاست. ئێستا ژەڕۆینە لای کێ زانێ بێ بڕۆینە لای چی؟ دەی. ئیلیاس ئیلیاس بەڵێ چۆنی باشم یەخوا باش بی لە کێوە لەگەڵ مانای عربەت لە عربەتەوە ئیلیاس پەیوەندی پێوە کردوین یەک دنیا دڵم خۆشە هاوڕێکی کەشمان لە عربەتەوە ئەمڕۆ لەگەڵ مانا بوو تۆ چەند ساڵی ئیلیاس؟ هەشت ساڵی تەمەن درێژ بی دوو ساڵە من بچووکتری. ئەوە عەربە پورزام بوو. بەڕاستە پورزای تۆ بوو پەیوەندی پێوە کردین؟ بەڵێ. ئەی لە ماڵتانە؟ بڵێ نا. ئەو لە ماڵی خۆیانە؟ بەڵێ. ئەی کە بینی دوت ئەوە چۆن پەیوەندی کرد؟ چۆن؟ لەما نەنکین ئەویشی لێیە. لە ماڵی نەنکتن ئەویشی لێیە. سڵاوم هەیە بۆ هەموو ئەندامانی خێزانەکەت بەیوام کە زۆر باش بن. ئێمە سڵاو و ڕێزمانەیە. زۆر سپاس. دڵێک بۆ خێزانی ئیلیاس. جا ئیلیاس دواتر دیارەکە پێکەوە وەربگرن باشە؟ باش. زۆر باشە لە پۆلی چەنی؟ دوو دوو. چەند؟ لە پۆلی؟ دوو. لە پۆلی دوویت بەڵام هەشت ساڵیت. گۆرانیەکی خۆشە زانی ئیلیاس پێشکەشمان کەی یان پرسیارێکی قورسم لێ بکە بڵێ بڵێ یەک و یەک چەنەکە گۆرانی نازە یەک و یەک دووەکە هەر بژی باشە ئیلیاس لە پۆلی دووە وتیشی یەک و یەک دووەکە جا با بزانین بۆکسی ژمارە دوو چ پرسیارێکی تایە بکەینەوە یا دوو سێ. یاک دوو سێ چەند ئامادەیە هەر بژیت ئەم بەیانە پرسیارم کردە ناو بۆکسی ژمارە دووەوە. بیرمە بیرمە چیم نووسیوە پرسیارەکەت بۆ خوێنمەوە بەڵێ تۆ حەزی لە چ وەرزێکە زۆر پرسیارەکە دووبارەکەرەوە پرسیارەکەی ئەمە ئەم پرسیارە نییە بەس پرسیارەکەی من ئەڵێم حەزت لە چی وەرزێکە زۆر حەزت لە بەهار بەهار بۆی بڕۆی بۆ گەشت و سەیران؟ بەڵێ. منیش بەرە لەگەڵ خۆت. باش. زۆر باش. ئیشەڵڵا. ئیشەڵڵا. پرسیارەکەمان ئەڵێ بۆت بخوێنمەوە ئامادەی؟ بەڵێ. زۆر باشە پرسیارەکەمان ئەڵێ چەند وەرز هەیە لە ساڵێکدا؟ چوار. دڵنیایت؟ بەڵێ. هەر بژیت. هەڵبژاردنیشم نەوە دەزانن هاوڕێن هەڵبژاردنەکانمان سێ شەش چوار بەڵێ چوار وەرز هەیە لە ساڵێکا وەرزی هاوین بەهار پاییز و زستانیش خۆشترین وەرزیش لای من زستانە. بۆی کە هەمیشە باران بارێت هەر باران بارێ هەر باران بارێ ئیشەڵا بارانی خێر و خۆشی. ئەنجا هاوڕێکی کەمان وەرەگرین بابزانین ناوی چییە؟ ناوی نییە؟ ناوی یوسفە. سڵاو سڵاو سڵاو. سڵاو یوسف چۆنی؟ باشی. من باشم تۆ چۆنی؟ باشم. یاخوا باش بی چەند ساڵی یوسف؟ نۆ. نۆ ساڵی تەمەن درێژ بی یەک ساڵ لە ئیلیاس گەورەتری ئێستا پێش تۆ ئیلیاس پەیوەندی پێوە کردین جا براوەش بوو لە پۆلی دوو بوو تۆ پێم بڵێ لە پۆلی چەنی؟ ها؟ تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێ. لە پۆلی سێیت ئەی لە کوێ لەگەڵمانای؟ لە ناحیەی سەرقڵا. لە ناحیەی؟ سەرقڵا. پێمان خۆشە زۆر زۆر خۆشحاڵین ئای چەند دڵم خۆشەکە لە ناوچە و شوێنە جیاوازەکان هاوڕێکانم بینەری بەرنامەی ژیری و دیارین و پەیوەندیمان پێواکەن و لەگەڵیشیا براوا بن لە بەرەوەی کە هەمویان زۆر زیرەکن جا با پێکەوە بۆکسی ژمارە سێ بکەینەوە یەک دوو خورا بڵێ سێ هاوڕێکەمان لەگەڵمانا ماوی؟ بەڵێ بەڵێ. دەی با پێکەوە بڵێن یەک دوو سێ. یەک دوو یەک دوو سێ. سێ. ئەم پرسیارەیان نا. ئەم پرسیارەیان پرسیاری ئەلف پێمانەڵێ لە کتێبی لە کتێبی زانستا هەیە باشە پرسیارەکەمانەڵێ لە بیابانەکاندا زۆرترین ڕێژەی بارانبارین لە ساڵێکدا چەنە؟ ئێستا باسی بارانبارینیشمە کرد زانی؟ لە بیابانەکانا زۆرترین زۆرترین ڕێژەی بارانبارین لە ساڵێکا چەندە؟ 650 ملیمەتر یاخود 500 ملیمەتر یاخود 250؟ 250. 250. بۆچی 250؟ ئادەی پێم بڵێ. ها؟ دڵنیایت؟ 250. دڵنیایە کەواتە با پێکەوە چەپڵێکی بەهێز بۆ هاوڕێمان لێبەین. هەر بژیت. پیرۆزە. ئەزانن بڵێن چی بینەران بڵێن چی بڕگەی چوارەمان کۆتایی پێهاو ئێستا چوینەتە لای بڕگەی پێنجەم بڕگەی کۆتایی بڕگەی کۆتایی هاوکارانم ئەتوانن دەنگی میوزکەکە تۆزێک زیاکەن؟ پام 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 تاراران جا من هەمیشە دەنگی ئەو میوزکەی بەرنامەی ژیری و دیاری لە گوێمە هەمیشە. دوو هاوڕێکەمان وەرەگرین بۆ ئەم پێنجشەممەیە بۆ بڕگەی پێنجەم بابزانین کێمان لەگەڵە کێ کێ فەریا فەریا ئەم کاتەت باش. ئەم کاتەت باش فەریا چۆنی؟ باشم تۆ چۆنی؟ قوربانت بم من زۆر باشم دەنگ و باسی تۆ تۆ چۆنی ماڵەوەتان چۆنن هەموو لا باشن؟ سوپاس بۆ خوا. پێم خۆشە تۆ چەند ساڵی؟ ساڵ. چەند ساڵ؟ پێنج ساڵ. پێنج ساڵ. ئەمڕۆ زۆربەی هاوڕێکانم پێنج ساڵ بوون. لەگەڵ کە تەمەینێکی بچووکیان هەیە پێم خۆشە کە بینەری بەرنامەی ژیری و دیارین و ئێوەش پەیوەندیمان پێواکەن. جا با بڕۆینە لای بڕگەکەمان. قوربانی بڕگەی پێنجەممان بڕگەی وێنەکانە. جا لە کوێشەوە لەگەڵمانە ئادی پێم بڵێ. لە بازیان. لە بازیانەوە لەگەڵمانایە زۆر زۆر دڵخۆشم هاوڕێ جوانەکەم دەنگی تەلەفیزۆنەکەش یەک تۆز کسکە بۆ ئەوەی کە من بە باشی گوێم لە تۆ بێ ئەنجا یەک و دوان و سیان و چوار و پێنج و شەش و حەوت وێنەمان هەیە کام وێنەیە هەڵەبژێری ئا بۆ تەمەنی تۆ کۆمەڵاتیەکە زۆر گونجاوە. با ئەوە بێ. با ئەوە بێت ئەی ئەگەر بمانەوێ بۆکسەکەی کۆمەڵایەتیەکەمان پرسیاری کۆمەڵایەتیمان بکرێتەوە بێت چی بڵین؟ هەر بژیت تان تاران تاران. ئەیکەم بە پرسیاری بی هاوڕێیان. پرسیاری A ناکەم پرسیاری B ئەکەم لەبەرئەوەی کە حەزەکەم ئەم پرسیارەی لێ بکەم قەیناکە؟ ئاساییە. ئاساییە. باشە پرسیاری کۆمەڵایەتیمان بۆ ئەم هاوڕێ جوانەمان کە تەمەنی پێنج ساڵە لە بازیانەوە پەیوەندی پێوە کردوین ئەڵێت کاتێک بڵێ ئێ. بڵێ ئێ. ئێ کاتێک لەگەڵ خێزانەکەتا لەگەڵ دایک و باوکت و خێزانەکەت گەشت و سەیرانەکەی ئەچی بۆ سەیرانکردن چۆن مامەڵە لەگەڵ درەختەکان ئەکەیت؟ بشکێنێ. هەر بژیت هەر بژیت جا پێم بڵێ کام هەڵبژاردنەی بۆ بێ ئەیان شکێنیتەوە یان بەردیان تێگریت یاخود پارێزگاریان لێکەیت؟ هەر بژیت پارێزگاریان لێکات. هەر بژی هاوڕێ جوانەکان پێویستە لەسەر هاوڕێکانی تریشمان کاتێک گەشت و سەیرانەکەن ئاگاداری درەختەکان بن نەیان شکێنەوە شتیان لێ نەنووسن برینداریان نەکەن. بۆ ئەوەی کە درەختەکانیش بتوانن ئۆکسجین ببەخشن بە ئێمە. کۆتا هاوڕێمان وەرەگرین. هەستی؟ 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 بەڵێ. چۆنیت؟ باشم. یاخوا باش بی. زۆر بە خێرایی دەنگی تەلەفیزیۆنەکەت کسکە. باش. هەر بژیت. خێرا کۆنتترۆڵەکە بێنە کسیکە ئەنجا وەرەوە لای مۆبایلە ئێ گوێت لێ مەیسا؟ بەڵێ. منیش گوێم لە تۆیە پێم بڵێ چۆنی لە کێوە پەیوەندیت پێوە کردوین چەند ساڵی؟ وەڵا باشم لە سلێمانیەوە. لە سلێمانیەوە خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ سیانزە ساڵم. سیانزە ساڵی تەمەن درێژ بی چیمان پێشکەشەکەی کۆتا هاوڕێمانی؟ خۆر. خۆر؟ بەڵێ. خۆرمان پێشکەشەکەی؟ کوا خۆرەکە؟ خۆرەکە کە هاوڕێ جوانەکەم پێمان بڵێ بەڵێ. گۆرانیمان پێشکەشەکەی؟ نەوەڵا. نوکتەیەک مەتەڵێک ئاه، پرسیارێک بەڵێ. پرسیارێکی زۆر قورسم لێ بکە بڵێ یەک و یەک چەنەکە پرسیارێکی زۆر قورسم لێکە بڵێ یەک و یەک چەنەکە دەتخوا بڵێ یەک و یەک هاوڕێ جوانەکەمان دەنگی تەلەفیزیۆنەکە کێ زیای کرد با تۆزێک کزی کاتەوە. کزی کە صوتی بەمەیان کزی کەم. کزی کەن. باش کزمان کرد. ئێ. ئەجا پێم بڵێ یەک و یەک چەنەکە تۆ بە من بڵێ بڵێ داتار یەک و یەک چەنەکە. بەڵێ. ئەوە بینەرەکان وتیان ئەزانن چەنەکات دوو. دووە کات بەڵێ. زۆر سپاس ئەنجا پێم بڵێ چ وێنەیەک هەڵەبژێری؟ خۆر. خۆ ئا ئەوە ئەو خۆرە بوو. بەڵێ. ئێ ئێ ئەی تۆ بۆ زوو قسەو نەکرد با بیکەینەوە. یەک. زۆر گەرمیشە. یەک. یەک دوو سێ. وەرە خۆرەکە. ببە بە هاوڕێم ئادەی خێراکە وا من چاوەڕێم بەیانیانیش زوو ئەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ تۆ بەیانیان کاژمێر چەند هەڵەسی لە خەو؟ من؟ بەڵێ. کاتی مەکتەبە سەعات حەوت هەڵەستم. هەر بژیت ئەی بژیت منیش ئەم بەیانیە 6:30 بەخەبەر بووم. جا هەستام نانێکی خۆشم خوارد ئیشم کرد بەڕاستی زۆر پێویستە کە بەیانیان زوو هەستین وایە؟ بەڵێ. هیوام کە بینەران و هاوڕیانی کەشمان چاو لە من و تۆ بکەن بەیانیان زوو هەستن لە خەو. ئەی پێم بڵێ وایە. تاقیکردنەوە هەبوو؟ بەڵێ. ئەمڕۆ تاقیکردنەوەت هەبوو ڕۆشتی بۆ قوتابخانە؟ بەڵێ. ئەی چۆن بووی لە تاقیکردنەوە؟ وەڵا باش بووم. پێم خۆشە کە باش بووی بە هیوام تاقیکردنەوەکانی کەش باش بی و نمرەی باشیش بەدەست بێنی. سپاس. پێنجشەممانی ژاوە پشوو بە یەک کاتژمێر بینەری بەرنامەی ماوەی مناڵان بە باشە؟ باش. ئێمەش یەک کاتژمێرمان داناوە بۆ ئەوەی کە لە کاتی پشۆکانتان نابێ. کۆتا پرسیارمان بۆ ئەم هاوڕێ جوانەمان ئەخوێنینەوە پرسیارێکی ئاسانە پێم بڵێ زەوی هەسارەیەکە کە بە چ ڕەنگ بانگیەکەن؟ زەوی بە چ ڕەنگ بانگیەکەن؟ ئەبێ ڕەنگی زەویت بینی بێ. هەسارەی سوور، هەسارەی شین، هەسارەی زەرد. هەسارەی شین. هەسارەی شین و چەپڵەکانتان. هەسارەی شین و ئەڕۆینە ناوەڕاست. هەسارەی شین و زۆر زۆر دڵخۆش بووم ئازیزانی من کە ئەم پێنجشەممەیە بینەرمان بوون لەگەڵمانا بوون بەیوام کە هەمیشە ئێوەش دڵخۆش بن لەش ساغ بن بەختەوەر بن ئەو هاوڕێ جوانانەمان کە لە گەڵمانا بوون ئەم پێنجشەممەیە و براوەش بوون ئەوانەی کە لە شاری سلێمانی بوون ئەتوانن لە ڕۆژی شەممەوە سەردانی کەناڵە جوانەکەی کورسات کەن لە دەباشان بۆ ئەوەی کە دیارەکانتان وەربگرن ئەوانەی تریش ئێمە دیارەکانیان بۆ ئەنێرین و ئێوەش لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئاگادارەکرێنەوە و دیارەکانتان وەربگرن ئەو دوو هاوڕێشمان کە لە عەربەت بوون پێکەوە یەک خێزان بوون بەیەکەوە بڕۆن دیارەکانتان وەربگرن هەموو هاوڕێکانم پیرۆزتان بێ زۆر زۆر دڵخۆش بووم کە توانیم ئاستی ژیری ئێوە تاقی بکەمەوە و بەڕاستی زۆر ژیر و زیرەک بوون زۆر سپاسی سپۆنسەری بەرنمەکەمانەکەین سوپەر فاز لە فاملی مۆڵ بۆ دابینکردنی دیاری ئەم پێنجشەممەیەمان و خوافیزی بکەم ماڵاوای بکەم خواتان لەگەڵ ئازیزانم خوافیز.